گرفتاری تۆ شێتی وردە خاڵی تۆ ئەی کە من گرفتاری تۆم شەیدای بەژن و باڵای تۆ لەو ڕۆژاوا تۆم دیوە عەشق لە دڵم چەسپیوە لەو ڕۆژاوا تۆم دیوە عەشق لە دڵم چەسپیوە لە تۆ جوانترم نەدیوە ئەی کە من گرفتاری تۆ ئەی کە من گرفتاری تۆ ئەی کە من گرفتاری تۆ. ئازیزانی من سڵاوێکی گەرمتان لێ بێ و جەژنی قوربانتان پیرۆز بێ لە هەرکوێ بینەرمانن بە هیوای ئەوەی کە جەژنێکی پڕ خۆشی بێ بۆ ئێوە جەژنی شادبوونەوە و ئاشتبوونەوە و بەیەکگەشتنەوەی دۆستان و ئازیزانتان بێت پەیوەند گیان جەژن پیرۆز بێت تۆش پیرۆز بێ لاوە گیان. هیوادارم کە هەر لە جەژنا بیت زۆر سپاس دەکەم. چەند میوانێکی خۆشەویستمان هەیە لێرە. با منیش جەژنە پیرۆزی خۆم بگەیەنم بە بینەرانم. ئەزیزانی ئێمە جوانترین سڵاوتان لێ بێت و جەژنتان پیرۆز بێت هیوادارم ئەم جەژنە هۆکارێک بێت بۆ ئەوەی کە دڵتان لە هەرچ کەسێک کێشا بێت لەم جەژنەیە گردن ئازایی لە یەکتری بکەن و و دووبارە شادی و دڵخۆشی بگەڕێتەوە بۆ نێو ماڵەکانتان و بۆ دڵەکانتان خۆشحاڵین لە ڕۆژانی جەژندا کوردسات مەگەزین جوانترین پرۆگرامەکانتان پێشکەش ئەکات لەگەڵ کۆمەڵێک هونەرمەندی زۆر زۆر تایبەت و هەروە پرۆگرامەکەش زۆر تایبەتە بێت لاوە. بە دڵنیایی ئەمڕۆ ئێمە لێرەین کە بەسەرهاتی خۆش و بابەتەکانی جەژن پێکەوە لەگەڵ ئەم میوانە ئازیزانە جەژنە پیرۆزە لەمانیش با بێت جەژنە پیرۆزیان بکەین ژولیا خان ژولیا خان جەژنە کاک پیرۆز هێدی. بێ کاک هێدی شنیار خاتوو خان هەر لە شنیار. جەژنا بن پەیوەند ئێمە ساحێب ماڵین جەژنانیش ئەبێت چی بکەین بە بە چکلێت دڵنیاییەوە بگێڕین. بە با چکلێت. چکلێتیان بینێ جەژنە پیرۆزەکە جەژنتان بە پیرۆز بێت. چکلێتەوەیە. دەستتان خۆش بێت. دووبارە جەژنتان پیرۆز و بەخێر بێن سەر چاومان. زۆر زۆر سپاس. هەر لە جەژنا زۆر سپاس زۆر بۆ ئەوەی سپاس. کە ئەمڕۆ لەگەڵمانا بن بۆی بتوانین لە ڕۆژانی جەژنا جەژنە پیرۆزەکەی ئێمە جوانترین پرۆگرامەکان بێت بۆ بینەرانمان. خاتوو ژیلا پێمان بڵێ چیت کرد لە جەژنا جەژنە پیرۆزەی خۆت لە کێ ئەکەی پەیامت ئەگەیەنی بە کێ؟ سەرتا سڵاو لە بینەرانی کوردسات مەگەزین سڵاو لە هەموو ئەوانەی کە سێرمانەکەن و سێریشمان ناکەن هیوادارم جژنەکان زۆر زۆر جوان بێت و بە هیوای ئەوەی کە کورد بە تەواتی لەگەڵ یەکا ئاشت بێتەوە و ببێتە مای خێر و خۆشی ئەم جەژنە. زۆر سپاس. زۆر سپاس کاک هێدی جەژنە پیرۆزەی خۆت بگەیەنە تۆش. جەژنتان پیرۆز بێت جەژنی هەموو لای پیرۆز بێت سەرجەم موسوڵمانان هەموو تاکێکی کورد خۆشحاڵم بۆ جارێکی تر یەمەوە ئەم بەرنامە تایبەت و جوانەی کوردسات مەگەزین هیوای سەرکەوتنتان بۆ خوازم. زۆر سپاس خاتوو شنیار. سەرەتا جەژنی ئێوە پیرۆز بێ هیوادارم هەموو کاتێ لە جەژن و خۆشیا بن جەژنی هەموو کوردێک و هەموو موسڵمانێک پیرۆز بێ ئینشاڵڵا ئەم جەژنە بێتە هۆی تەبایی هەمیشە ئاوادانی و دڵخۆشیە بێتە میوانی ماڵەکانیان. زۆر سپاس زۆر سپاس بۆ ئامادەبوونی ئێوە جا خاتوو جولیا زۆر سپاس بۆ ئەم بەرهەمە جوانەی کە لە سەرەتای پرۆگرامەکەوە پێشکەشی کردین پێمان بڵێ ئینجا ئەم پرسیان لەواچە هەنێکی زۆر تەقلیدی بێت پێمان بڵێ بزانین چ بەسەرهاتێکت هەیە لە مناڵیەوە لە جەژنا؟ جاران جەژن کەمێک جیاوازتر بوو لەبەرەوەی لایەنە کۆمەڵایەتیەکەی پتەوتر بوو. ڕاستی هەر کاتێک ناوی جەژن نێنرێت من یەکسەر چەرخ و فەلەقم بیرەکەوێتەوە. هەموومان جەژنا ڕۆشتین بۆ پارکی ئازادی. جەژنان و چەرخ و فەلەک. پارکی ئازادی نەبوو نازانم ئەو کاتە سەرچنار هەبوو. نا هەر لە کۆڵانیشا هەموو کۆڵانێک شوێنێک دائەنرا بە ناوی جەژنەکەی پێوە جا هەمووی ئەڕۆشت بۆ ئەوێ جۆلانە و چەرخ و ئیتر فەلەک و. مناڵانی گەڕەک کۆ ئەبووینەوە باوکمی بردین بۆ چەرخ و فەلەک دوای ئەهاتەوە بە شوێنمانە ئێستاش حەزەکەم ئەو شتانە دووبارە بکەمەوە بەس چێژێکی نەماوە تایبەت ئەگەر نا هەبوو. ئێستاش ئەتوانم بیکەمەوە. پەیوەند ئەگەر بیرم مابێت ڕسمێک هەبوو لە ماوەی پێشوو جا زوو زوو تازە بێتەوە لە بەڵێ. سۆشیال میدیا دڵنیام کە ئێوەش بینیتانە مناڵێکە جلی جەژنی لە لای سەری خۆیەوە داناوە چاوەڕێی بەیانیەکە گە پێتان بڵێ من ئەو شتە هەر بەڕاستی خۆم بەسەرم هاتووە جلەکانی جەژنم داناوە چاوەڕێم بۆ بەیانی بێ بە جەژن و خێرا جلەکان لەبەر چەند جار ئەو جلەمان سەیرە کردەوە کە مناڵ بووین کاک هێدی تۆ چاو کردەوە بە دڵنیاییەوە. گومانی تیا نییە جەژن خۆش بوو بۆ مناڵی من زۆر زۆر یادگاری مناڵیم هەیە لە بە بۆنەی جەژنەوە ئەو کاتەی ئێمەش کە بە جۆری با کاتی دیناری ئاسن و پێنجی و دەی بوو یەکێ لەو یادگاریانی کە بەسەرم هاو زۆر ناخۆش و باش بوو گریام ئیتر ئیسفادەی هەبوو دە دینارم وەرگریام بە دوو هێلکەی توتو 20 دینار یعنی بە هێلکەی توتو قاوەکەت بەڵێ کردەوە دانەی بە دە دینار بوو. ئیتر نازانم ئەو حەز و خولیایە چی بوو. باشە بە بۆنەی جەژنەوە بوو؟ بەڵێ لە ئاوا جەژنە. سەرەکەی ئەوەنە فڕی بوو؟ نا نا هەر بە دە دینار بوو یانی نازانم بۆ ئایا خۆڵ بەس بڕین بوو یان چی؟ دە دینار کۆ نەئەبووەوە وەڵا مەگەر لە جەژنا جەژن بوو جەژنا تەبعەن. گرنگ ئەوەیە کە وەڵا گرتیەتی ئیتر بە دوو هێلکە. سەیرم کرد جا دوو شتم بۆ دەرچوو هەر ئا قاوەکە خۆی تۆ هەستەکەی غەڵەتێ کردووە. لە دەر لە دەر قاوەکەوە پەشیمانی. وەڵا ئیتر تەبعەن ڕۆشتمەوە تۆزێک گریام و خەفەتم خوارد نەمێرا بڕۆمە ماڵەوە تەبعەن ئیتر ئەو پیاوە بە ڕەحمەت بێ سە وەفاتی کردووە ئیتر دڵی بە من سووتا پارەکەی یام وتی قەیناوە جەژنانەی منە بۆ دەکرۆتم ماڵە ئەڕڵای تر جەژن خۆش بوو بەڕاستی یادگاری خۆشی تیا بووە ئیتر وردە وردە کاتێ چیتە تەمەنێکی ترەوە مناڵان ئەبینیت ئێستا تا ڕادەیە گۆڕاوە ینی ئەوسا جەژن بە جۆرێ بوو خواخوا بوو بۆ نمونە چی بۆ چەرخ و فەلق و خلیسکێنە و جۆلان و ئەم شتانە ئێستا social media و iPad وای کردو مناڵەکان بە زۆریش ئەتەوێ جەژنیان لا پیرۆز بێ جەژنیان لا خۆشەویست بێ زۆر گرنگ نییە لایەن بەڕاستی بابزانانی لای شنیار خان چۆن بووە جەژن جا خۆی کە چکلێتەکە دانا ئەمە لە ناوچەکانی سلێمانی هەموو بە شێوکی گشتی زۆر نزیکین لە یەکەوە کە چۆن جەژنەکەین هەر کە چکلێتەکە دانە یەکسەر بابەتەکە کرێتەوە ئەم جەژنە لەڵا لای ئێمە زۆر قەرەباڵغ نەبوو لای ئێوە چۆن بوو یاڵڵا وەڵامە پیاوانی گەڕەک هەر هەموو بە یەک جار هاتم زانین لای ئێوە چۆن بوو تەبعەن جەژن لە منداڵیدا چێژ و خۆشیەکی تایبەتی خۆی هەیە وەک لەوەی کە ئێستا لەم تەمەنەدا هەیە جل کڕینەکە ئەوە زۆر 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 تایبەت بوو ئەجا دام ئەنا هەتا ڕۆژ ئەبەوە دواتریش چیمە کرد خوشکێکی بچووکم هەبوو ئەموت وەرە من دوکانارم یعنی تۆ وەرە من بە تۆیە فرۆشم دەی تاقیکەرەوە دەی ئەوەیە ئەی چەنەکاموت ئەو ناکا زۆر زۆر چێژێکی زۆر تایبەتەوە بزڵبت ئیتر دوای ئەوەش کە دایکم خواردنی جەژنی دروستە کرد ئەموت خەبەرم کەیتەوە بەبێ ئەوەی کە من هەستم لە خەو یەک شت حاضر نەکەی ئیتر هەر لە خۆیەوە نازانم یعنی چێژێکی ئەوەندە خۆشی هەبوو ئەوەندە دڵمان پێ خۆش بوو جەژنانەکەشەوە هەر مەپرسە ئیتر لە جەژنانا مناڵ هەمووی بوو بە فلام کارتۆنەکە ورچە کوێرەکە و تەحساباتەوە ئەمانە بزانین کێ جەژنانە زیاتر ئەوە ئەکات ڕۆن فیلمیان پەخشەکرە و کاتەوە بوو نە بڵێ کەس باسی نانی جەژن ناکە ئەم نانی بەیانە فاسۆلیا پەیوەند زۆر حەزی لە خواردنە من زۆر حەزم لە خواردنە بە تایبەتی یەکەم ڕۆژی جێژن ئەبێت خواردن بکرێت و و لای من گرینگە لەوەی ئەگەر مناڵێکی بچووکیش دەوێ ئەوێ بەیانەکەی خەبەری کەیتەوە من خۆم کوڕەکەم پێنج ساڵانە بەڵام بۆ نانی بەیانی خەبەری ئەکەمەوانێ و ئەبێ هەستێت لە خەو ئینجا لاوە لە سەرەتای پرۆگرامە ئاماژەت بە شتێک وت ئەمڕۆ ئێمە لێرە ئەو پرۆگرامەتان پێشکەشەکەین با بینەرانیش بڵێن لەوەی کە ئەم دیمەنە جوانە لە ڕۆژی جەژنە زۆر سوپاس بۆ PS Lounge لە نێو بەرزاییەکانی سلێمانی لەوەی کە دیمەنێکی زۆر جوانی هەیە شوێنێکی زۆر ئارامە ئەتوانن بێن لێرە لەگەڵ هاوڕێکانتانا کاتێک بەسەر بەرن و ئەگەر ئیش و کاریشتان هەیە ئەوەنە ئارامە جۆکەی ئەتوانن ئیش و کارەکانیشتان لێرە بکەن. بەدڵنیاین پەیوەند چینە لای شنیار بەرهەمێکمان پێشکەش شنیار دەکات. خان. ئەی بەسەرچاو. فەرموو شنیار خان. هەزار خۆزگەم بەو کاتەی لەگەڵ تۆ بم شیرینێ باڵا بەرزەی لاش بەفرینێ لێم زیزمە باوارە لام بێ تۆ زوو خاوە دنیام ئەی ڕوومەت کوڵی چاوشینێ ئەخ شیرینێ شیرینێ زامم چەنرانە لە دووری تۆیا دڵ و جەرگم پارێشانە ئەخ شیرینێ شیرینێ زامم چەنرانە لە دووری تۆیا دڵ و جەرگم پەرێشانە. دەنگێ هەر خۆش بێ و دەستی تۆش خۆش بێ کاک شنیار زۆر ئەچێتە ناوی و بە قۆڵی هەستەکەی ئەمەە لە دڵەوە گۆرانی ئەڵێت تۆ هەستە بەو شتە کردووە دڵنیاییەوە هونەرمەند ئەبێت ئەو گۆرانی ئەڵێ ئیتر خۆی تێکەڵ بێ ئاوێتی گۆرانەکە بێت ئەو کاتە هەوادارەکەش کە گوێبیستی ئەبێت هەمان ئەحساس من ئەو ئیحساسەم هەیە کە مەسەلەن کە گۆرانی ئەڵێم ژولیاش لەوانەیە وابێ یعنی هەست ناکەم کە بە یعنی بەس لیپسنی دەم ئەجوڵێ هەستەکەم هەموو جەستەم ئەیڵێ و چاویش بکەمەوە هەموو مۆزعەکە تێکچووە نابێت جان با پرسیارێکی لە ژولیا بکەین ژولیا ئەمڕۆ خوشکەکەتی لەگەڵانەیە. ئەڵی خۆش نییە ئەوە لێرە بۆە تۆزەشتم لێ بگرتە بەڵام بۆ سەرقاڵیەوە نەیتوانی بەشدابێت قەینا پرۆگرامێکی دیکە شڵە هەردووکتان قەیناکە خۆی خەڵک لێکمان جیا ناکاتەوە وابزانم تا هاتی شماتان زانی من ژێرم فەرقمان نییە زۆر لە یەک نزیکن کاکە تەمەنەکانیشتان زۆر لە یەک نزیکن هەت نازانی کامیشان گەورەترە ژیواریش هەر بەرهەممان پێشکەشەکات بە دڵنیایی ژولیا خان بەرهەمێکمان پێشکەشەکەیت چیت بۆ حازر کردوین بەرهەمێکی تازە دیسان گۆرانیەکمان بۆ بڵێ بەسەرچاو گۆرانی جامی لێوت هونەرمەند شێرکۆ تاڵی بوتوێتیەوە هی کارۆن عوسمانی ڕەحمەتی ئەم گۆرانیە دەست خۆش بژیت. جامی لێوت فرو بێنە بۆ سەر لێوە تۆ نازانی چەند تینوومە و چەند پەشێوە جامی لێوت فرو بێنە بۆ سەر لێوە بۆ نازانی چەند تینوومە و چەند پەشێوە نێو دەفتەری دڵم تێکە دیارە هەر بۆ کاراسکی چاوی تۆ جیارە نێو دەفتەری دڵم تێکە دیارە هەر بۆ کاراسکی چاوی تۆ جیارە من ئازاری خۆم خۆشەوێ و ماکی خۆمە هەرگیز خەمێ بۆ خۆم ناخۆم خەمی تۆمە من ئازاری خۆم خۆشەوێ و ماکی خۆمە هەرگیز خەمێ بۆ خۆم ناخۆم خەمی تۆمە. با چاوی تۆ بۆ کوشتنم تەرخان نەبێ با زوڵفی لول من شێت نەکا و پەخشان نەبێ با چاوی تۆ بۆ کوشتنم تەرخان نەبێ با زوڵفی لول من شێت نەکا و پەخشان نەبێ با ئۆغر بێ هات و چۆکات وەک جارانە مەیکە بە تۆ ڕژێنەکەی بەهارانە با ئۆغر بێ هات و چۆکات وەک جارانە مەیکە بە تۆ ڕژێنەکەی بەهارانە چاو داگرە لێت هاتووە بەڵام بەناز مەلی دڵم دەستەمۆیە و بۆچی تەباز چاو داگرە لێت هاتووە بەڵام بەناز مەلی دڵم دەستەمۆیە و بۆچی تەباز. دەستەکانتان خۆش بێ و دەنگە هەر خۆش و دەستان خۆش بێ کاکێدی پێمان بڵێ چی تێ لەگەڵ کورساتە یادگاری چی تێ لەگەڵ کورساتە کورسات جا چی یادگاریەکەم نییە بەڕاستی هەمیشە ماڵێکی گەورە و جوان بووە من ئەکرێ بڵم شانسمە و بەختم هەبوو لەوەی کە لە تەمەنێکی زۆر کەمەوە ئاشنا بووم بە کۆمەڵێک بەرنامی تایبەتی کەناڵی کورسات بە کۆمەڵێک ئازیز ینی بوون بە هاوڕێم لە ساڵانی کاتی پەیمانگای هونەرە جوانەکانیشەوە وای کردو کە کورسات یەکەم کەناڵ بێ کە من تایە دەربکەوم لە ڕۆژا و لە شەوە و لە ئێوارەیە و لە هەموو کاتەکانە بەڕاستی بەرنامەم هەبووە. وەکو یادگاریش یادگاریەکانی شەکە لە نمونەکان یادگارەکانی مامۆسانەوە قەرەداغی کە بە خۆشحاڵی و ساڵی 2000 دوانزە بۆ سیانزە ئەو ناوە بوو کە کۆمەڵێک بەرهەمی زۆر جوان نوێ کرایەوە لەلایەن کەسوکاری هونەرمەندانی نەمر و زۆربەی کەسەکانەوە یادگاریی خۆش بوو من یادگاریی تری خۆش کە تۆزێ خۆش بوو وکی ناخۆش بوو قرتانی تەلی گیتارەکەم گای بە هەموو مەوقیفێ من لە کورساتا بەرنامەم هەبووە. خۆش و ناخۆشە بەسەر هاتووە لە نێو کورساتا. هێدی هونەرمەند نەماوە ژەنینی بۆ نەکردبێ. زۆر بەیان زۆر زۆر بەیان نەکرد. پەیوەند هێدی یەک شتی کەشی هەیە من حەزەکەم باسی بکەم. لەقەبێکی هەیە هێدی عوتاری پێڵێن تو ئەزانی عوتار چییە؟ من نەزانم بەزا بینەرانیشمان بزان چێسە لەوانەیە ئەوان نەزانن. عوتار لەوە چێ لە شوێنی کەش باس کرابێت هێدی ئەتوانێت لە هەمان کاتا عودیش بژەنێت و تێکەڵی کردووە لەگەڵ گیتارەکە بۆ بە هێدی عوتار. هەستەکەم لە هەر شوێن نازناوە چۆن وەرگرتووە کێ ئەم نازناوەی پێیاویت؟ ساڵی 2012 کۆنسرتێکمان کرد تایبەت بوو بە ئامێری گیتار و ستایلی فلامیکۆ gypsy وەکو شێوازی Gypsy Kings حەوت ئامێری گیتار عەسفیانە کرد و تەنها یەک عودی تیا بۆیش من بووم ئیتر منیش بە عودەکە گیتار مەژەنی بەڕاستی وا دەرەکەوت تە براکەم ئەوە وتی ئەرێ خۆ ساغ نەکردەوە تە تۆ عودە ژەنی یان گیتارە ژەنی تە پێوتم عوتار وەکو سوعبەت وتی بەڵام ئیترا هاوڕەکانم جوان لێ بوو بەڵێ هەردووشی ئەکادیمی هەردووکیم خوێندووە خۆم خریج پەیمانگەی هونەرە جوانەکانم وەکو ئامێری عود و ئەمری گیتاریش بێگومان بە شێوەی ئەکادیمی خوێندووە. خاتوو شنیار من حەزەکەم پرسیارێکت لێ بکەم جا ئەم پرسیارە کە ئێستا ئەیکەم من زۆر دەمێکە تێبینی لام هەمیشە ئاڵێن خانمەکانی ئێمە دەنگێکی زۆر تایبەتیانەیە ئەگەر بەهرەیان هەبێت ئەتوانن برەوی پێبن بەڵام ئەوەی کە من ئەیبینم هەمیشە لە هەموو بۆنەکانە کاتێک کە ئەچیت پشت و پەنایەکە هەیە هاوسەرەکەتە هەمیشە لەگەڵتایە تا چەند ئەمە وای کردو لەوەی کە شنیار زیاتر بتوانێت برەو بە کارەکانی بات. ئەکیدەوە پاڵپشتێکی زۆر زۆر گەورەیە بۆ من چونکە خۆت دەزانی کە ئەچیتە بابەتی هاوسەرگیری ئیتر هەموو مۆزوعەکان ئەگۆڕێ چ پێشکەشکار بی چ هونەرمەند بی لە هەر بابەتێکە زۆر زۆر سوپاسیەکەم چونکە بەڕاستی ئەوەی کە هێناومە هەتا ئێستا خانەوادەکەم بوون دوای ئەوەش سوپاسی ئەمەکەم کە لەگەڵمایە زۆر زۆر هاوکارمە زۆر زۆر ئەنرجیماتێ بۆی کە کاری جوانتر و باشتر بکەم یعنی لە خۆم زیاتر دڵسۆزی ئیشەکانمە بەڕاستی سپاسەکەم چۆنە زۆر زۆر گوێگرێکی باشە یان تەسەور ئەکەن گوێی لە موزیک و گۆرانی واگرتووە کە ناوی موزیک و گۆرانەکەیە یان گۆرانی بێژەکە من ئەڵم نەم بیستوەڵە چۆن کاریشتا زۆر زۆر یعنی بەڕاستی گوێگرێکی زۆر زۆر باشە یعنی ئەوەیە دەرنەکەوتووە لەو مەجالە ئەگینا ئەتوانم بڵێم زۆر زۆر perfect ە. ئیشاڵا لە داهاتووە ئەویش دەرەکەوێت لەگەڵ شنیارا بەرهەمێکی تایبەت پێشکەشەکە. نا نا با دەرنەکەوێت ئاوا بێ ئاوا بێ باشترە. سەربازە و نەکەبێت. ئەگەر دوو کەس دەرکەوێ پێم وابێت ئەو مەجالە تۆزێ کەمترە بێتەوە ئێستا بەس هاوکاری منە با من هەبم. دەست خۆش بێت. سپاسیەکەم. هەر بژین و زۆر سەرکەوتوو بن. سپاس. من لەگەڵ تۆیا دانیشتووم گوێشم لێو بووە کە گۆرانی ئەڵێی بە ئیسپانی ئەنتۆنیۆ ماندێراس Desperado یا Gypsy King شتێکمان لێتەوێ بەم جلە کوردیانە ئەڕەوەڵڵا دەێ مەگەر بڵێن ئەی ئای بووە ئەنتۆنیۆ بە تهدیدیشی کرد چیەوێت کۆپلی چەنە Desperado م گوێ لێ بۆ زۆر خۆشتیکە ئەی بەسەر چاو بێگومان ئەگەر ئاسایی بێ بۆ کەناڵی کورسات گۆرانیکی ئیسپانیە بە خۆشحاڵیەوە بۆنە. جا خۆشەرچیە بڵم هەروە ئازان ڕاست سەعوە دەکەم لەبەر ناتێبین. Soy un hombre muy honrado que me gusta lo mejor. A mujeres no me falta ni el dinero ni el amor. Jineteando mi caballo por hacer me voy. Las estrellas y la luna admiré son un amor. Ay, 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 a mi, mi amor. Ay, mi amor, dar es mi corazón. Me gusta tocar guitarra, me gusta cantar el sol. Mariachi me acompaña, cuento, canto mi canción. Me gusta tomar mis copas, aguardiente es lo mejor. También el tequila blanco con su sal sabor. Ay, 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 mi, mi amor. Ay, mi amor, eres mi corazón. Ay, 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 mi, mi amor. Ay, mi amor, eres mi corazón. هەر بژی خۆش بێ. Gracias من هەر وشەیەش ئەزانم بەس ئەزانم کە دەسەکانە خۆش دەست دەست خۆش بێ ژولیا پێمان یا. بڵێت بزانین لەگەڵ خوشەکەتا تا چەند هاوکاری یەکترین لە کارە هونەریەکانە هەمیشە هەوڵیان هەرچ کارەکە بێکە بەیەکەوە بیکەن تا چەند پاڵپشتی یەکترن ڕاستەکەی هاوکارێکی زۆر باشی یەکترین چونکە هەردووکمان لە مەجالەکەین ئەگەر بۆ نمونە من شتێک ئاگادار نەبم ئەو ئاگادار مەکاتەوە چ لە ڕووی معریفەی هونەرەوە با بڵێن یان عملیەکەی بۆ نمونە ئەگەر شتێک غەڵەت بکەم ئەتوانین بۆ یەکی ڕاست کاتە هەماهەنگیەکەن و تەواوکەری یەکترین هەمیشە پرسیارەکەت وا لێ بکەم ژولیا ژەنینی پیانۆشی هەیە چۆن ئەتوانین پەیوەندی دروستکەی هەم گۆرانیەکان بە باشی بڵیت هەم بژەنیت لێ کاتە هەردووکیان بکەیت. ماوەیەک وام لێ هاتبوو نەمەتوانی بەبێ پیانۆ گۆرانی بڵم تەرکیزم بۆ ناکرا چونکە کاتێک کە پیانۆکەکەیت تەرکیزت لەوە لەسەر ئەوە نیە چاوت بۆ کوێ ئەڕوا کاتێک شنیار وتی ئەگەر چاو داخی ئەحساست تاوت تێکەڵە بێت بەس کاتێک من پەنجاخەمە سەر پیانۆکەی تر لەگەڵ پیانۆکەیات هەمووی تێکەڵە بێ شێ بەسەریەکە هەمان کاتە تۆ تەرکیزی ئەوەش بکەی بژەنیت و گۆرانیش بڵێ ئەوسا هێدی لەو شتەیە زۆر زیرەکە پێشتر پرسیارم لێ کردو بە هەردوو نیۆگۆی مێشک پێکەوە بەکار بێنی بۆی بتانی دووشت بەیەکەوە وەکو خویەکی لێ ئێستا بۆ نمونە کاتێ تۆ شۆفێری یەکەیت زۆربەی کات ئەو ڕێگا لە خەیاڵ تا save نابێت کە تۆ هاتووی بۆ من هاتوم بۆ ئێوانە بەڵام ئەو جم و جۆڵ و ئەو ڕێگا و ئەو قیاس و ئەو شتانە هەمووی تۆ بە مەزبوتی بە ئەتوانی بیت وانە کاتێک ئامێرێکیش ئەژەنی بێگومان ژەندنی ئامێرەکە و وتنەکەی دوایی وای لێ باشتر ئەبێ بۆ تۆ چونکە نازانی چی لە دەست بکەی مەشغوڵ بە شتێک زۆر باشترە نازانی چۆن دەست بجوڵێنی لەبەرەوە ئامێرەکە بژەنیت و بیڵێیت پێم وا بێت زۆر زۆر هەستەکە جوانتریەتە دەرەوە. دەستەکانت خۆش بێ ئینجا لاوە ئێمە بەردەوام ئەبین لە پرۆگرامەکە و بەرهەمی دیکەمان ماوە گفتوگۆمان ماوە بەڵام لە ئێستادا با پشوێکی کورت وەربگرین. ئایزان لە دوای ناوبڕەکەەوە سڵاوتان لێبێت هێدی حەزم کرد باسی ئەوە بکەین لە کاتی ناوبڕەکە باسی ئەوەت کرد تو یادگاری خۆشم نییە لەگەڵ چێشتی جەژنا ئەو قەلە سووداوە بەس فریای نەکەوتین باسی ئەو قەلە سووداوە بۆ بکە زام چی بوو وەڵا تراژیدیا وە کۆمیدیا نییە قەی ناکە هەنێ تراژیدیا هەیە کەسێک گەرتەوە بە کۆمیدیا ئێستا بۆ بۆ بە کۆمیدیای ڕەش لەوانەیە قەلەکە سوتاوە ڕەشی بزانم قەلە بۆ سوتاوە وەختی خۆی قەلێکیان کڕی بۆ جەژنی قوربان لێ بنرێ بەڵێ تقریبا نازان بووە بوو کە مریشک یا کەڵەشێرێ کوردی بووە ئەو کڕی مودێلاتە بوو ئەجا بۆ لە عرفە سەریان بڕی ئیتر باوکم قەلێکی هێنایەوە جاین بوو ئەمەی پەتێکی پێوە بوو ئەو هینا نەخش و شتە پێوی بوو بە ڕەفیقم ناویشم لێ نابەز ناوی ناڵم ئەوێ دانمە خواردنمە و زۆرم خۆشەوی زەر connection ێکی سیر دروست بوو لە بینمانە تر دەم و ئێوارە بوو ها من ئاگام لێ نییە ئێمە ئێوارە نابڵی لە عسرە وەخۆی قەلیان سەر بڕی best friend ەکەم وەخۆی نەگریای بۆی طبعا چۆن من زۆر عاتفیم بۆ شتانە ئیتر بێتاقەت بووم و شتانە و نییە نابەدڵ بووم زۆر زۆر لەسەری باوەڕ کە بەیانی یەک کەس خەبەری نەبوو قەلەکەش سووتا بە چاوی تۆ بۆ قەلەکە ئەوەنە خەفەت لێ خواردووە ئەکرێی ئەوە تازە سەریان بڕی بوو بیان خواردە بۆ بسووتێ ئەخ بە سووتاوی چۆن بەس ئەو تازە سەی برامانە سووتە گریانەکە تەسیری هەبووە بە دڵ گریاوە کەس گریانەکانی کاکەدی سوودی هەبوو لە هەموو کاتێکە هەرچ کاتێک جارێ بۆ بە جەژنانەیەکی باش مناڵی ینی ڕێکی بزێ و هەروهازیش بووم بەڵام لەمە دڵم پاک بوو عاتفی بووم زۆر باش تا ئێسش قەلم نەخواردە بۆ معلوماتە هاروهاج بووی بە مناڵی نەوەڵا نەوەڵا هاروهاج نەبوو ئەی لە جەژن و لەمانەیە هاروهاج بووی زۆر ئەم سەر و ئەو سەر نەڕۆشتم بەبێ دایکم و باوکم بۆی شوێنێک ناڕۆشتم بۆی شوێنێک ینی بە زۆر ئەیانو دەبڕۆ قەی ناکە نەئەڕۆشتم. پەیوەندە پرسیارە چییە هاروهاج دەرەکەوێت؟ ناوتم زانما چکە هەنێ مناڵێکەوە مناڵی هاروهاج بە گەورەی فەقیر دەرەچن. با لەوانەیە عەکس بووبێتەوە ئێستا. تۆ باکەت بە مناڵی فەقیر بووم ئێستا. ئاخر لەوانەیە. با باس لەوە بکەین بە دڵنیاییەوە ئێستا ئێمە گەنجی زۆر زۆر بەتوانامانە کە ئێوە نمونەن لێرە کە هەمیشە گرنگیتان بە هونەر داوە بە تایبەتی هونەری ڕەسەنی کوردی. بە دڵنیاییەوە کاریگەری کۆمەڵێک هونەرمەندتان لەسەر هەبووە کە ئێستا لە ژیانە نەماون یاخود لە ژیانیشان مابێتن تەمەنێکیان بەڕێ کردووە لە هونەرا جا پێم خۆشە ئێوە باس لەوانە بکەن بزانین کاریگەریکی هەبووە بەسەرتانەوە کە ئەم ڕێچکەی هونەرەتان هەڵبژاردووە. ڕێکەون لە بینی خۆتان. من کاریگەری مەرزیە هونەرمەندی کۆچکردو مەرزێ فەرقی و لەیلا فەرقی ڕحی پاکی شاد بێ کاریگەری ئەوانم زۆر بەسەرەوەیە وەکو هونەرمەندی خانم وەکو هونەرمەندە پیاوەکانیش مامۆستا عەدنان کەریم گوێگرێکی باشی ئەوم هەستەکەم کاریگەرێکی باشی بەسەرمەوە دروست کردەوە کاتە بەرهەمەکانی هونەرمەند عەدنان کەریم زۆر ئەڵێتەوە زۆر حەزم لێ تێکەڵە بێت لەگەڵ ئەحساسی منە دەسەکانە خۆش کاکێدی بەڕاستی من بە بۆنەوەی کە ژەنیار بووم زۆر زۆر گوێگر بووم وەکو مۆسیقا بێگومان من زۆر قەرزاری زۆرێک لە هونەرمەندانم لەوانە مامۆسا عەلی مەردان، حەمە جەزای ڕەحمەتی کە بەڕاستی بە بۆنی ئەو من فێری مقامی حیجاز بووم. هەروەها حەمە ساڵح دیلان مقامی ڕاست لەوە فێر بوو من ئاوا گوێم ئەگرت کاتێک گوێم لە گۆرانی بێژەکە ئەگر یا لە دەنگ بێژەکە ئەگرت وەکو سعیکردن وەکو ڕاهێنان پرۆڤەم ئەکرد لە سەر ئەو مەقامی کە ئەوان ئەیانوت ئەوە زۆر کاریگەریەکی باشی هەبوو لە ژیانی منە وەکو کەسایەتیش وەکو گۆرانی بێژ کە من زۆر زۆر معجیب بووم بە ئێساشەوە کە ئەو شەرەفەم پێ بڕا بەرنامەم لەگەڵا کرد مستەفا دادار بوو مەستۆ دادار کە لە مناڵیە ڕاوڵین لە ئاخیری نەوەکانە کە لە تەلەڤیزیۆنم بینی ئەو کاتە لە کەناڵی خاک تیڤی کە ئەم بینی بەڕاستی یەکێکم لەو کەسانێم و تۆ بڵێ ڕۆژ لە ڕۆژان من ئەم پیاوە ببینم کە من مناڵیش بووم ئەو گۆرانیانە گەورانە بوو خۆشبەختانە و بە خۆشحاڵیەوە ئەو شەرەفەم پێ بڕا لە بەرنمەیەکە بەیەکەوە هەردووکمان من موزیکم ژەن ئەو وتی و پێی وتم تۆ هونەرمەندی ئەوە بۆ من زۆر گەورەی بوو کە کەس ئەو کەساتی شۆ بە من بڵێ تۆ هونەرمەندی زۆر خۆشحاڵ بووم بۆ دەست خۆش شنیار. من هەموو هونەرمەندە دێرینەکان بەوانەی کە لە ئێستەوە لە ژیانا ماون ئەوانش کە کۆچی دوایان کردو هەمان مەدرسەیەکن بۆ من هەموو ئیسفادەم لێ کردووە لە توانم بڵێم لە ڕێگەیانەوە ئەڕۆم بەڵام کە کەسێکی تایبەت کە هەبێت زۆر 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 لە ڕۆحمەوە نزیک بێ مامۆستا ناسڕی ڕەزازی گۆرانەکانی زۆر زۆر تایبەتن سڵاو ڕێزم هەیە بۆی و خاتوو مەرزەی خوا لە خۆش بووش زۆر تایبەتن لە پەیوەند ئەڵم با بیانخینە عەرزی واقعەوە ئێمە کۆمان کردوونەتەوە یان پرسیارەکە وا لێ بکەم ئێوە گەری بتانەوێت دوێتێ بکەن بەیەکەوە ئەم ئەم پەیوەندیە تا چەند ئاسانە تۆ ژەنیاری ئەوان گۆرانی بێژن قەت مەحاولی ئەمە کراوە هەڵتان ناوە بۆ نمونە گۆرانێکی تازەت هەیە یان تۆ ئاوازێکی نوێت ئێستا ئەتەوێ کردووە پێکەوە شتێک شتێک بڵێن تا چەند ئاسانە ئەوە چینە سەر ئەوە بەس بەس پرسیارەکەم بە ڕوونتر بێ لاتان تۆ بۆ نمونە بەرهەمێکت هەبێ تا چەند ئاسانە تا چەند لێتان وەرەگیرە لە نێوان هونەرمەندەکانە تەبعەن تۆن زۆر زۆر دەورە بینێ مامۆستا زانێت تۆن زۆر زۆر دەورە بینێت چینی دەنگی ئەو دوو هونەرمەندە لە کوێیە کەواتە مەرجە ئەوە ئەروەڵا زۆر مەرجە خۆی ئەوە مەرجی سەرەکیە چکگەر مەسەەن من دەنگێکی ئاڵتۆمەیە کەسێکی تر دەنگی سۆپرانۆیە چینی دەنگمان زۆر جیاوازە گەر من بە تۆنی ئەو داغڵ بم بۆ من زۆر بەرزە غەدرێکە بۆ من ئەگەر ئەویش بە تۆنی من داغڵ بێ و بە نزمی داغڵە بێ غەدرێکە بۆ ئەو کەواتەوە بێ مۆسیقی تۆنێکی هاوبەش بدۆزێتەوە کە زۆر قورسە بیدۆزێتەوە بۆ هەردووکمان بۆیە کەسمان بێبەش نەبین لەوەی کە جوانترین ئەدا بکەین. بێگومان قسەکەی شنێرخان تەواوە ئێستا وەکو وایە ئامێرێکی چەلۆ کە دەنگێکی گڕی هەیە بێی نەسپەکەی بکەی بە ساز ئێ نابێ ئەخر تێ لەبەر ئەو دەنگە تیژە لەگەڵ ئەو دەنگە نزمەیە بەیەکەوە ئاوێزان نابن ئاوێتەیان کەیت باش دەرناچێت لەبەرەوە کاڵین تۆنی هاوبەش هەموو دەنگەکان بەشێک هاوبەشی تیا هەیە بەڵام ئایا توانی گۆرانەکەی تیا بڵیت بێگومان ئەو دەنگانی کە گونجاون بەیەکەوە زۆر نین ئێستا و کەسانی کە با بڵین لە کوڕانە دەنگی تینۆر ئەگەر هەردووکیان چینی تینۆر بن ئەتوانن گۆرانی بەیەکەوە بڵێن ئەگەر دەنگیان گڕتر بێ باریتۆن بێ باریتۆن ئەتوانێت لەگەڵ با بڵین سۆپرانۆیا گۆرانی بڵێ کە من هیچیان پێم وانە سۆپرانۆ بن وەزام تۆزە ژولیا ئەتوانێت مەسافەی دەنگی بۆ تۆنی بەرز زیاترەوە لەو نایڵێت کەم ئەیڵێ ئاها یەکگرتنەوە یەگەر دەنگی پیاوێک بنی لەگەڵ خانمێکە ئەبێ بزانین لە کوایەک ئەگرنەوە ڕاستە و خۆ دەنگی پیاو حەوت دەنگ نزمترە لە دەنگی خانم. زۆر ڕاستە. زۆر باشە. بۆیە تۆزێ ئاسان نییە. ئینجا کەواتە شنیار تۆ بەرهەمێکی دیکەمان پێشکەش ئەکەیت. سەرچاو. زۆر سپاس. دڵێ ئێژێ بڕۆم بڕۆم دڵی دیمێژێ ناڕۆم ناڕۆم لەم دوو دڵیادا هاوار خوایە کوانێ ڕێگایە دڵێ ئێژێ ئەی دێوانە چۆن ئەڵێی ناچمە ئەو جێژوانە دڵی دیمێژێ ئەو دڵبەردە بۆ تۆ هەر دەردە. ئەشنۆوە دوشدا ماوم لە نێوان دووباردا شاماوم سیس و زەردواگاڵای بێ ئاوم سەر لێ شێواوم چەند جار سەرت باشان ماوە ناوە پەیمانی دڵداریت پێم داوە یاری من بی تا دنیا ماوە بۆچی باداوە. دەستەکانتان خۆش ئەو زەنگە هەر خۆش بێ و دەست و پەنجە و ڕەنگین بێ کاکێتی دەستەکانتان خۆش بێت گۆرانەکان اینجا لەم کەش و هەوا خۆشەیە و ئەم شەربەتە فرێشانە بەم گۆرانیە خۆشش تا ئەمە دڵنیاییەوە لەوەی کە جەوەکە و هەم لە جێژ نایەوە هەمووی دڵی خۆشە و با باس لەوە بکەین ژولیا نازانم لە کوامتانەوە دەست پێ بکەم ژولیا زۆر فەقیرە ژولیا ئەوەنە فەقیر نییە. ئەم لای منیشی فەقیر کردووە لێرەوە. من هەست ناکەم ژولیا ئەوەنە فەقیر بێ خۆی لە ژیانە ینی ڕۆژانە وەڵای، شەروایت ئە، بەپێی کات ئێستا حەزەکەم گوێ بگرم مەجلیسەکە خۆشە وەڵا من ڤیدیۆیەکی تۆم بینیوە ئە، فەقیر نیت هەستەکەم ژیوەر بەرتیلی یاوی دەدێ شتی وا هەیە ئێ، وەڵا پەیوەند مەگەر بە خواردن نا بە خواردنیش ئەبێ خواردنەکە زۆر زۆر تایبەت بێت و حەزم لێی بێت. ژولیا گەر پرسیارت لێ بکەین بەرهەمی نوێ پلانی نوێت چییە؟ ڕاستەکەی بەرهەمی نوێم خەریکی دروستکردنیم زۆر تەنها باشە. record و کاری ڤیدیۆی ماوە هەر خۆت ئەگەر نا بە تەنها بەرهەمەکە یان؟ حازرە ئەم جارە با بە تەنیا بم بە تەنیا ئا، بێت. با بە تەنیا بم زۆر باشە کەواتە بەم زوانە گوێبیستی بەرهەمەکەتە بین؟ بەم زوانە هیوادارم کاک ژۆلی هیوادارم زوو ئیشەکەم بۆ تەواوکەیت و بۆی بیخەینە بەردەم گوێی گوێگران. دەی ئێمەش هیوادارین بەرهەمەکە زوو تەواو بێت و بۆی ئێمەش پێمان گوێبیستی خۆشە. بین. هێتی گیان پلانی نوێی تۆ چییە؟ من یەک پلانم نییە وەکو چۆن ئاوایەمە بەرنامە ئەزانی هێتی چ شتێکی خۆشە جوانی چەند جار دقەتم ماوە بۆ نموونە ئەڵێ کاک ئەوە من ئەمەوێ گۆرانییە بڵێم پێش دەست پێشوی دەستکی بە گۆرانەکە هێتی دەستی پێ کردو یەکسەر حازرە. ئەی کەواتە یەکسەر ئامادە. کەواتە هەموو کاتێ ئامادەی بۆ بەرهەمی تازە. من هەمیشە بۆ منە هەر کەسێ بێ یارمەتی منی بوێت یا پێویستی بە قسەیەک بێ هەموو کەس وازانێ ئێستا لاوە بێوێ گۆرانیە بڵێ ئەستا من نەکە بڵێ گۆرانی دەنگە ناخۆش بێ یەکسەر ڕەم تخوا لاوە بەسە هێتی دەنگ چۆنە لە قسە خەت خۆشە گۆرانیم دەواز بێنە ئەزانی لە قسە چەکەین خۆشە بەس بۆ گۆرانیە گۆرانی گوێم کەڵێن گۆرانیە کەڵێ هەموومان بەیەکەوە بەس ناو پرۆگرامان پێمان مەڵێ کە دەنگتان ناخۆش بێ لە دوای پرۆگرام پێمان بەخوا بڵێ بڵێ من نەیڵم بەخوایەوە ڕام بۆ وەرەگری ڕای من وەرمەگرە کەواتە کەسێک ئیخینە کەسێک کۆتاییەوە دەنگی بۆی باش نەبێ ئەبێ پێی بڵێی زۆر بەڕاستی سەریحە بێ ویژدان ئەم. نییە نەیڵیت وانیە ئێستا دەنگی ئەمان خۆشە ناکرێ بڵێم دەنگتان ناخۆشە وایە توانای بەڵێ. گۆرانی وتنیان هەیە کەسێک نەتوانێ و بە زۆر بیەوێ بەڕاستی ئاوای لیا ژینگەکە نالەبار ئەکات بۆیە ئەوەنە دەنگی ناخۆش و نەساز هەیە یان نەشاز هەیە کەواتە تۆ لەبەرئەوەی نایەی بەو هاوڕێ خراپەی کە کەسێک خراپێ من پێڵێم ئەڵێم کاکە مەیڵێ ئیتر بۆ یانی خۆتت لێ زیا بۆ واکەیت جا کە هەموو کەس تەحەمولی ئەو قسەیە ئەکات کەیف خۆیەتی توانای هەستەکەم نەیڵێ ئەمە لە چونکە تەحەمولەکانمەوەن وەکو قسە دەنگتان خۆشە دەنگی ناخۆش بوونی نییە لە قسەکردنا بەڵام بۆ وتن هەموو دەنگتان کەسێک ناخۆشە. کەواتە مەرجیش نییە دەنگت خۆش بوو بۆ قسەکردن بتوانی گۆرانی بڵێیت گوێی مۆسیقی گرنگە چونکە تۆ ئەکتەری ئامێری مۆسیقای تۆ کاتێک گۆرانییەک ئەڵێی ئەو ئاوازە ئەچڕی لە ڕێی دەنگەژەکانتەوە وەکو وایە تۆ حیوارێک بڵێی وەکو وایە تۆ ئامێرێکی مۆسیقا بژەنی کەواتە ئامێرەکەی تۆ قوڕگی خۆتە ئەگەر نەتوانی بە باشی بەکاری بێنی بەڕاستی نەیڵی باشترە جۆگرێکی باش بی وەکو بۆ منە هاوسەری شنیار وەکو وا ژنیارێکی باش بی. نا بەس چون من جۆگری شنیار باشمان ناڵێ پێویستە. تێکەڵ بە کاری هونەری بێت ئەگینا ئەو تاڵێ هاوسەرەکەشم کەسێکی هونەریە بەڵام شنیار ناڵێ کە ناڵێ دەنگی جۆگرێکی خۆش باشە. نییە گوێگرێکی باشە کێ ناڵێ دەنگیشی خۆش نییە نا نا گوێگرێکی باش بێ دەنگی باشە. خۆش نییە هەر باسێک ئەڵێ نا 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 با نەیڵێ، خۆشە. کەسێ ڕازی بەڵام بۆ بێ. ئەوەی کە چونکە ئەها یعنی گۆرانی بێژ کە بوویتە گۆرانی بێژ یعنی تۆ ئامێرێک ئەگری بەدەستەوە کە ئەویش قورگتە عنی ناتوانی بە هەموو دەنگێک بڵێی خۆشە بە هەموو دەنگێکیش ناوترێ گۆرانی بێژ هونەرمەند ئەگەر دەنگێکی هەنە کەسێ دەنگی خۆشە بۆ خۆی گۆرانی ئەڵێ لە سەفرەیە لە ماڵەوە ئێ بۆ ئەوە خۆشە بەڵام بۆی کە بێتە سەر شاشە بە حەی گۆرانی بڵێت گۆرانی بێژمانەی هی ناو ستۆدیۆی تر زۆرمانە با نەچینە ناو ئەو بابەتە ئەو گوێگرێکی باشە با بۆ شێوەی خۆی بمێنێت جاشنیان هەستەکە ئێستا ئەم کاتە گونجاوە بۆ گۆرانی وتن لەوانەیە هەندێک جار بە تایبەتی هونەرمەندان ئەڵێن تخوا دەمەو بەیانی هیچ گۆرانیەکمان پێ مەڵێن هێشتا قوڕێک ڕاهێنانمان پێی نەکردووە ئێستا کاتێکی گونجاوە بۆ گۆرانی ئێستا عەیبی نییە ئێستا کراوە بەس بەیانیان زۆر ناخۆشە تەبعەن تا سەعات یانزە بە دواوە قوڕگ ناکرێتەوە ئەویش ئەگەر بەڵێ. پرۆڤێکی باشی دەنگ بکەی بۆی کە دەنگت بکرێتەوە. من بەیانان هەڵسم دوای پێنج دەقە ئازان بشێم. ناخۆشە. پێنج دەقەیەکە من نازانم گیتار بەژێنی. تا update هەبێتەوە من ناوم هێدیە ئەمڕۆ پێویستە ئەوە بکەم پلانی ڕۆژانەم ئەوەیە. تاوە ژولیا و شنێ باش نازانن چارە هونەرمەندن لەو کاتێ. نا بەجدی یعنی پێویستە کە پرۆڤە بکرێت و ئەو کاتە کاتێکی وێ نابێ قوڕگ عەزێت بێ ئێستا من کە مامۆستام کات یەکسەر دەرسی یەکەممێ یەکسەر چمە ناو بابەتەکە و ڕێک ئیتر تەواو کە ئەوەیە ڕێستە من قوڕگم نووساوە تەواو هەر قسەم بۆ ناکرێ کەواتە چونکە دەنگەژەکانم عەزێت داوە. مامۆستا شنیار با بڵێین مامۆستا کەوتە مامۆستا پلانی نوێی تۆ چییە بە مامکەی بە جەژنانە بۆ خۆت بۆ بینەرەکانە؟ پلانی نوێم لە ئێستایا هەیە بەس جارێک کاری لەسەر ناکەم چکە surprise ە بەم نزیکانە surprise یش نییە نەک نەگونجێ نەک نەگونجێ سوتفەیە لەبەر ئیش و کار و بزەبێت لە ماوەیە بەرهەمێکی نۆمان بڵاو بۆوە بەڵێ لەگەڵ بەڵێ کاگارم سەردار زۆر باشە بەناوی مەحشەر بەڵام ئیتر ئەڵێم یعنی هونەرمەند پێویستە ماوە ماوە ماوەیەک بۆستێ بۆی وەربگرێت بتوانێ دواتر دەست پێ بکاتەوە بزەبت بتوانێ کارێکی لەوە باشتر زۆر بکا باشە ئینجا باسی مامۆستایەتیت کرد من شتێکی ترم بیر کەوتەوە کاکێتی لەگەڵ مناڵە بینە چۆنە لەبەرەوەی کە تۆش مامۆستایت لەگەڵ مناڵا بینە چۆنە چی تێ لەگەڵ مناڵە زۆر زۆر ئێستا لە دەبێن بە خۆی قسە باشە ئەز بزان بینی خۆشە بەس باش تامە باس کارە بێگومان من ئەم هاوینە بێ بە بۆ ماوەی دە ساڵ کە لە پەیمانگای ئایدیاڵ بۆ زمانی ئینگلیزی لەوێ مامۆسام و وانەکەی من وانەی موزیک و چێژوەرگرتنە لە موزیک و هەروە فێربوونی زمانی ئینگلیزی لە ڕێگەی گۆرانیەوە بە خۆشحاڵیەوە من وانەکەم وایە کە ئیتر هەست بە ماندووێتی ناکەم و زۆر زۆر بە جۆرێکیش مانی بۆ مناو ساڵێکیان 186 فێرخوازم هەبوو با بڵێن بە گشتی لە ئەم و ئاستەکانە ناوی هەمویان مەزانی مناڵی تیا بوو جاری وا بوو ناوی منی بیرە بۆ ناو زۆر باشیت من بۆ ناو زۆر باشم بۆی کە پەیوەندیم لەگەڵ مناڵا خۆشین لیان تێگەم قەت دەستم بە بێزاری نەکردو لەگەڵ ئەوە زۆر گرنگە بە تایبەتی ئەگەر مامۆستا بی مامۆستایانی تەمەنێک بی کە زۆر مناڵە لەوەی کە بتوانین لەگەڵ مناڵا بگونجێی لەبەرئەوەی پەروەردەی مناڵ زۆر زۆر جیاوازترە ئەبێت بتوانین لەگەڵیانا هەڵبکەیت. لەخوا بەزیاد بەوەم زۆر باشە من تەنانەت ڕقم لە گریانی مناڵی ساواش نییە لای من یەکێکە لە میلۆدیە خۆشەکان لەوانەیە خەڵک بێزار بێ بۆ بەڵام گریانی مناڵ هەستکردنە بە ژیان هەستکردنە بە زۆر ویست کە خۆت نازانی شتێک دەبێت هەر لە کۆرپەیەوە مرۆڤ وایە کە داواکاری بابەتێکە بۆ منە برسیەتی تینوێتی خەویە بەو شێوە لە بەرەوە ئەگەر ئەو میلۆدی ئەو دەنگە بە میلۆدی وەربگریت پەیوەندی لەگەڵ مناڵا خۆشەوێ بەڕاست بەس بەخوایەتی زۆر ناخۆشە دەنگی مناڵ ئەگری هیلاک دەکا هیلاک وەڵام نازانم ئەسەر لە یوتیوب ئەگەر یوتیوبەکە لێم لەوانەیە سەوتی مناڵی تیا بێت. نەڵێ گوێشی لێ ئەگری لە یوتیوب بورە نەڵێ گوێ لە مناڵ ئەگری کە ئەگری لە یوتیوب نا بۆ نموونە پەروەردەی مناڵان لە تەمەنی kindergarten با بڵێین لە باخچەی ساوایان و ئەوانە پێویستەکە من ئاگام لە چالاکیە نوێکان بێت لە جیهانە. بەس سەیرکردنەکەی شنیار هەستەکەم پێی خۆشە زۆر پێی خۆشە لە باسی مناڵە شتێکم ئەخوێندەوە ئێ چی دەخوێندەوە پێم بڵێ هەستمە کرد کە ئێوە زۆر خۆشە شنیار نییە ئاوا یانی تۆش ئەها حەزت لە دەنگی مناڵە کە ئەگری کە ئەگری. ئەوە بە عەکسەوە بە کاتی- عەکسەوە کە ئێوە دەنگی خۆشە کە بوو. ئەگری شنیازێک بڵێ مناڵی نەروەڵا، بڵێ مناڵی نەروەڵا حلە. مناڵی ساوا دەنگی خۆشە بەس ئیتر کە گەورەتر ئەبێ ئاوای لە چاوێ کرد کەی و دەنگی خۆشە بەڕاستی نەگری باشترە یان کە لە مەکتەب مناڵ ئەگری بە جدی یعنی گریانێک خۆ نازانم هەستەکەم سەوتی ناخۆشە بۆیە گریانەکەی ناخۆشە گریان ئەمە گریانی دوو مامۆستا خۆشیشمانەیە جیاوازی دوو مامۆستا هێدی جان با داوای شتێکت لێ بکەم فەرموو. تو وتت کە پێویستەکات دەنگەکان زۆر لە یەکەوە نزیک بن پێویستەکات ئەو لەو ستایلەیە بتوانێت گۆرانی بڵێ ئەم بە شێوەیەکی تر هەر هەمومان ڕێخە بتوانین یەک گۆرانی بڵێن گۆرانێکمان بۆ دیاریکە بەس هەرچەند من بەس ئەمەش تێکستم لە ئەمەش بیر نییە تێکستەکەی بزانین من تێکستی منیش لە تێکست زۆر خراپم ئەتوانین شتێک هەڵبژێرین کە دەنگەکان زۆر بەرزبوونەوەی تیانە بێ و زۆر نزمیش نەبێ ئەتوانین شتێکی وا هەڵبژێرین ئێمە قەت گۆرانیمان نەوتووە پەیوە ئینجا هەتاوەکو کاک هێدی بیرەکاتەوە لەوەی کە چ گۆرانیەکەمان بەیەکەوە بیڵێین با ئێمە خواحافیز بووین لە بینەرەکانمان بکەین و لەو کاتەشا کۆتاییەکەی بە بەرهەمێکە بێت کە هەموومان بەیەکەوە ئەیڵێینەوە. لاوە من پێم خۆشە زۆر سوپاسی پیاس لەنج بکەین لەوەی کە لە ڕۆژانی جەژندا. پرۆگرامی کورسات مەگەزین. ئەم شوێنە خۆشەی بۆ ئامادە کردووین. بەڵێ لەم دیمەنە جوانەیە هیوادارم ئێوەش بتوان لە ڕۆژانی جەژن و لە دوای جەژنیشەوە بێن بۆ ئێرە کاتەکانتان لێرە بەسەر بەرن بەڕاستی کەشێکی زۆر زۆر جوانی هەیە کەشێکی زۆر ئارامی هەیە. تایبەتە سەوتی ئەو ئاوشتەیەتە ئێرە و ئینجا لاوە من با لە بیریشم نەچێت ئەم جلوبەرگا جوان و کوردیانەی کە من پۆشیومە ئەمڕۆ بۆ پرۆگرامە تایبەتەکە کە لە ڕۆژانی جەژنە زۆر سپاسی هەستی دیزاینەکەم لەوەی کە دیزاینەکە و هەموو کارەکانی خۆی بۆی جێبەجێ کردوم و بەڕاستی پۆشاکێکی جوانە بۆی ئەگەرتانەوە پۆشاکێکی کوردی خانمانەی زۆر جوان بپۆشن سەردانی هەستی دیزاین بکەن زۆر سپاس بۆ ئێوە کە ئەمڕۆ لەگەڵمانە بوون بەم بەرهەمە جوانە پرۆگرامەکەی ئێمەتان جوانتر کرد. دووبارە جەژنتان پیرۆز بێت. جەژنتان پیرۆز بێ و هیوادارم جەژنی هەموو بینەرانمان پیرۆز بێت و ڕۆژانی جەژن بە خۆشی بەسەر بەرن زۆر سپاس بۆ ئێوە کە تاکو ئێستا بینەری ئێمە بوون. بە بەرهەمەکە کۆتایی بە پرۆگرام هێنین. دەستی تۆش خۆش. زۆر سپاس. تووڕە مەبە خۆت زیز مەکە تووڕە مەبە خۆت زیز مەکە خوات گرێ خوات گرێ خوات گرێ خوات گرێ کە بێدەنگم وامەزانە تاوانبارم چی پێکرێ کە بێدەنگم وامەزانە تاوانبارم چی پێکرێ حەزێکی شێت دەم و دەست و چاوی بەستوم قوڕگی گرتوم ناوی خۆشم پێ ناوترێ ناوی خۆشم پێ ناوترێ. ئەگەر عەشق وەکو من داخی هاکردی ئەگەر عەشق وەکو من داخی هاکردی ئەزانی چۆن شاعیر شاوانە گڕەگرێ ئەزانی چۆن شاعیر شاوانە گڕەگرێ شاعیر شاوانە گڕەگرێ تووڕە مەبە خۆت زیز مەکە تووڕە مەبە خۆت زیز مەکە خوات گرێ خوات گرێ.